بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد پێشەکی سوپاسی ئیدارەی مزگەفتی محمد المصطفى صلى الله عليه وسلم دەکەم دکتۆر محمد بەزاز کە ئەمنیان دەعوەت کرد لۆ پێشکەشکردنی ئەو محازەرەی بە ناونیشانی الإیمان و العلم ئێمە ئێستا قەزیەکی باس دەکەین بزانین علم چ دەلێ و دینی ئیسلام ان شاء اللە لەو بارەیە چی دەلێتەوە. ئەوە فەقەراتی محازەرەی ئەوڕۆیە. یەکەمیان ڕێگای نموونەیی لۆ شاردنەوەی مردی. دووەمینیان حەدیسێکی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئیعجازێکی عیلمی تێدایە کە ڕێگایەکی زۆر تەندروست و ئەمین لۆ خۆشوشتن. سێیەمیان، ئایا ئەو کەسەی کە عەرەق دەخوا چەند تەئسیری لە لەشی دەمێنێتەوە؟ ئاخیر فەقەرەش لە بارەی ئەو دووکەڵەی کە لە گەردوون هەیە. تەبعی برایان دیراسە کرا لە ئەمەریکای سالی 2017. مەجموعە باحث، توێژەری زانستی، هەستان چیان کرد؟ گەڕان لە هەموو کۆمەڵگایەک بزانین باشترین شێوەی شاردنی مردی کوە؟ ئایا چ تەئسیری هەیە لەسەر دەوراوبەر و چ تەئسیری هەیە لەسەر ژینگەی؟ لەو مجەلەیە بڵاو کرا کە بە ناوی بزنس ئینسایدەر ساڵی 2017 دەستیان پێکرد لە ئەمریکا و ئەوروپا بزانین لەوێ مردی کو دەیشارنەوە عادەتەن لەوێ کە یەک دەمری لەناو سندوقەکی دادەنێن ئەو سندوقە چ دەکەن مەواد کیمیاوی لێ دەدەن یەک لەوانە فۆرمالدیهاید ئەوجا دەیشارنەوە سەیریان کرد کە ئەو مادەیە لێ دەدرێ یەک مەجموعە مەشاکل لۆ دروست دەکا و لۆ ژینگە و لۆ ئەو کەسانی کە لەو مەجالە ئیش دەکەن لەوانە زیادبوونی ڕەبۆ، زیادبوونی حەساسیەی پێست، سووربوونی چاو و خورانی قوڕگ و ئیلتیهابەکی زۆر بەقوەت و ئینسیداد لە مەجرای هەناسە ئیضافەتەن لۆوەی سەیریان کرد زۆر عیلاقەی هەیە بە سەرەتانی قوڕگ لەگەر سەرەتانی خین فئیزەن ئەو ڕێگایە کە ئەوان لەسەری دەڕۆن بە سەراحەت موشکلەیەکی زۆر گەورە و زۆر تەئسیری لە دەوراوبەر لە ژینگەی هەیە ئەو جارە چوون چیان کرد گۆتیان قاڕەی ئاسیای وەردەگرین بزانین ئەوان کو مردی دەشارنەوە دوو نموزەجیان وەرکرد دەولەتی سین لەگەر دەولەتی هیند لەو دوو دەولەتەی عادەتەن مردی کە یەک کە دەمری چی لێ دەکەن ئەوە دیارە دەیسوتێنن باشە دارێکی زۆر بەکار دێ هەموومان دەزانین خوای گەورە ئەو دار و دڕختی دانایە وەک فلتەرێکە لۆ هەوا ئێمە هەوای دەمژین هەوا ئۆکسجینی تێدایە ئەو ئۆکسجینە ئیستفادەی لۆ لەشمان چیە وزە دروست دەکرێ بەو ئۆکسجینە چی ئەمە دەدەینەوە دووەم ئۆکسیدی کاربون کە پێی دەگوتری CO2 دار چی دەکە دار و درەخت و ئەو غاباتانە مەسفایەکە ئەو جارە CO2 ەکەی وەردەگری ئۆکسجینەکە دەداتێ فالحمدللە مەسفایەکی بەلاش خوای گەورە نیعمەتەکی زۆر گەورەی دانایە کە ئەو غابات و ئەو دارانە هەر لۆ جوانی نیە بەڵکە مەسفایەکی زۆر باشە لۆ هەوا ئیذن جەمعەت ڕۆژانە لە هیند تقریبا 27 هەزار کەس دەمری ساڵانە دەکا تقریبا 9 ملیۆن و نیو کەس ئێ ئەتو ئەوەندە داری هەموو ڕۆژی لێ بکەیەوە باشە ئێ ئەوە تەئسیرەکی زۆر لە ژینگەی دەکا هەندێک ئەبحات دەلێ ساڵانە مەلاین الئەطنان مەلاین تەن لە CO2 کە ژەهرە دەچیتە ناو بەڕگەی هەوا ئەوە نوقتەیەک، نوقتەیەکی تر کە مردییەکە ئەوجارە پاش پاشماوەی وی فڕێ دەدرێتە چێندە، فڕێ دەدرێتە زێیەکان، لە حەدیقەکان، فەئیزەن تەئسیرەکی زۆر زۆر گەورەی دەکاتە سەر بیئەی. سێیەمین تەریقە هاتن نموزەجی عالەم ئیسلامیان وەرگرت. سەیریان کرد لە عالەم ئیسلامی حەسەب تەوسیەی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە پێغەمبەر ئیرشاداتی بەمەی دایە کە مردی بەو نەوعەی دەشارێتەوە ئەویش سێ تەبەقە لە کەفن ئەو کەفنە لە پەمۆ دروست دەکرێ و مردی دەشورێ و بەوەی دەفن دەکرێ. سەیریان کرد ئەوە باشترین ڕێگایە کە بە هیچ شێوەیەک تەئسیری نییە لەسەر ژینگەی. ئاخر تەوسیەی عولەما ئەمریکیەکان وایان کرد گۆتیان باشترین شێوە لۆ شاردنەوەی مردی تەریقەی موسوڵمانەکانە لەبەرئەوەی بە هیچ شێوەیەک تەئسیری لە بیئەی ناکا پێغەمبەر دەفەرمی صلی اللە علیە وسلم البسوا من ثیابکم البیاض فانها من خیر ثیابکم وکفنوا فیها موتاکم موسڵمانان ئێوە زرچی سپی لەبەر کەن لەبەر چی سپی چونکە زبی سپی زوو پیس دەبی وا لێ دەکات بە دائمی ئەتوو خۆت پاک کەیەوە ئەوە نوقتەیەک لۆ زندیەکان لۆ مردیەکانیش ئەوە کەفنە بە سەراحەت بە هیچ شێوەیەک تەئسیری لە بی ئەو ژینگەی ناکا دکتۆرەکی بەیطری بە منی گۆت گۆتی عەبدولڕەحمان دەزانی ئەو کەفنە کە لە پۆمە دروست دەکرێ ئاردی بەقوەت دەکا وەک سەمادەک بەکاردێ کە هەمووی دەڕزێتەوە. تەریقەی یان تەوەری تر ئەو محازرەیە ئەویش العجاز النبوی لتجنب السکتە الدماغیە اثناء الاستحمام برایان ئێمە کە خۆمان دەشۆین دەلێن وەڵا دەڕۆم سەرم دەشۆم لۆ دەلێن سەرم دەشۆم یان بە عەرەبی دەلێ اغسل راسی یان تورکمان دەلێ باشم یورەم ئلو ئەمە هەموو جسممان دەشوێن بەس باسی سەرمان کرد لەوێ دەست پێ دەکەین ڕەحمەتی خوات لێبی علەمایەکان ئەتیباکان دەگەڕێن لۆوەی لۆ نزبەی سەکتەی دەماغی عادەتەن بەرزە سەبەبەکەی چییە؟ ئەسباب زۆرە یەک لەو ئەسبابانە ئەوەیە شێوەی خۆ شوشتنمە غەڵەتە ڕاستەن منیش لەم بۆ وەک خۆم وا دەکەم زۆر جار جار بە جاریش دێتە بیرمان دەست نوێژ بشوین ئەوجا خۆممان بیشۆین یەکەم جار دەست پێ دەکەی کە ئاو لەسەرت دەکەی بە سەراحەت موشکلە گەورەکە لێرەدایە چونکە ئاو کە بە جسمت دەکەوی حەڕەکەی خین زۆر بە سەریعی دەسوڕێ کە حەڕەکەی خین سوڕە چ ڕوو دەدا جەماعەت ئەگەر ئاوەکە سارد بی یان ئەگەر ئاوەکە گەرم بی هەردووکان هەردووکیان تەئسیری هەیە تەئسیرەکە چیە ئەوەیە تەقینەوەی دەمارەکانی سەر جارەک دوو سێ چار باشە فە ڕێگایەکە دکتۆرەکان دەلێن ئەو ڕێگایە کە ئەمە خۆمان دەشوین ڕێگایەکە غەڵەتە ئەی چیە ئیقتراحیان کرد گۆتیان سەیرکەن ئەوەی کە خاسەتەن ئەو نەفەرەی کە لە سبەینێ لە خەوێ هەڵدەستی ڕەسەن دەچتە حەمام خەتەریاتەکە لەوێدایە لەبەر چی لەبەرئەوەی خین هێشتا یەواش دەڕوا ڕەسەن دەڕۆی ئێ ئەو ئاوەی لە سەرت دەڕژێنی چ دەبی حەڕەکەی خین ئێ دەمارەکانی خین زۆر باریکە چ ڕوودەدا تەقینەوەی هەر وەک لێرە دیارە پێی دەگوترێ بە ئینگلیزی stroke یان ischemia ischemia واتە فەقیر بوون لە ڕۆیشتنی خین لۆ دەماغ یان stroke واتە تەقینەوەی دەمارەکانی خین کە دەمارەکانی خین تەقی واتە بەشەکی زۆر لە دەماغ خین لۆی ناڕوا سەیر دەکەی لایەک ئەو نەفەرە ئیش ناکا سەبەبەکەی چیە سەبەبەکەی ئەو حاڵەتەیە ئەی عولەمایەکان ئیقتراحی چیان کرد گۆتیان کاکە باشترین شت ئەتیباکان دەست پێ بکە بە پێ ئەو جارە دەستت بشۆ، ئەو جارە شان، ئەو جارە ئاو لە سەری خۆت بڕژێنە. ئەوە قسەی عولەمایەکان. بێن بزانین محمد المصطفی صلی اللە علیه وسلم کوو خۆی شوشتیە. عائشە دەگێرێتەوە رضی اللە عنها دەفەرمی پێغەمبەر صلی اللە علیه وسلم یەکەم جار سێ جار دەستی دەشوشت. پاشئەوەی دەستی دەشوشت دەستنوێژی هەڵدەگرت، دەو، کەپوو، دەموچاو نەک سەر، دەست، پێیەکان، هەر وەک جەماعەت یەکە کوو دەیە بچتە تۆپانی پێش تۆپانی چ دەکا؟ ئیحمای دەکا وەنیە؟ لۆ ئیحمای دەکا؟ تا تووشی تەشەنوجات نەبی بالضبط ئەویش ئەوها پاشەوی ئەوە مهمە ثم يخلل شعره بيده پێغەمبەر صلی الله علیه وسلم دەستی تەڕ نیە ئەو جارە کە دەیدیت هەموو سەری تەڕ بوو ئەوجە ئاوەکەی دەڕژاند. ئەنی وەڵاهی تەریقەی پێغەمبەر محمد صلی اللە علیە وسلم لە تەریقەی دکتۆرەکان یەکجار ئەمینترە ئەویش ئەوەیە خۆت ئیستعداد وەردەگری ئەوجە دەست پێ دەکەی بە خۆ شوشتن. بڕگەی چارەم، اعجاز بقاء اثر الخمر فی الجسم اربعین یوما برایان هەموومان دەزانین خوای گەورە ان شاء اللە هەموومان دوور دەکە لە خواردنی عەرەق عەرەق تەئسیرێکی یەکجار خراپی هەیە وەڵاهی من خۆم دەرسی ئەنەتۆمی لەگەر فسیۆلۆجی لە کۆلیژی علوم دەلێمەوە یەعنی دەگمەن هەیە نەخۆشیەک عەرەق سەبەب نەبی عارەق خواردن یەک لە ئەسبابی توشی ئەو نەخۆشیانەیە سێ مەعهەدی بەرز بەحسیان کرد یەکەمیان مەعهەدەکی ئیسپانی neuroscience واتە ئیختساسی علم الاعصابە ئەوی تریان mental health واتە سحەی دەماخ یان مێشک لە ئەڵمانیا ئەوی تریان مەعهەدێکی ئەمەریکی American Medical Association gamma psychiatry ئەوانە چیان کرد هەستان دوو وەجبە دوو گروپ نەفەریان هینا 40 کەسیان هینا کە ئەوانە عەرەقی ناخۆن نۆهەد کەسیشیان هینا کە ئەوانە عەرەقی دەخۆن ئێ دەستیان پێکرد بە عەرەق خواردن ڕۆژ بە ڕۆژ ئەبەو جیهازەی کە پێی دەگوتری functional magnetic resonance image ڕۆژ بە ڕۆژ تەسویری دەماغی ئەوانیان دەکرد ئەوانەی کە عەرەقی ناخۆن هیچ و ئەوانەی کە عەرەقی دەخۆن باشە چیان دیتەوە؟ سەیریان کرد ئەوەیە جەماعەت گەنجێک عومری 15 ساڵە عەرەقی ناخوا ئەوەش گەنجێکە عەرەقی دەخوا دەماغەکەی هەموو ئیش دەکا ئەوەی کە عارەقی دەخوا جزئەکی بەسیت لە دەماغەکەی active ە باشە جزئەکی بەسیت سێرکەن یەک لە موشکلەکان کە عەرەق دروست دەکا لەسەر مێشک گچکەبوونی حەجمی دەماخ contraction of brain سێر دەکەی ئەوە نەفەرێک عومری 43 ساڵە باشە بەس تەماشای حەجمەکەی کە تەماشای ئەو نەفەرەی کە کە عەرەقی دەخوا یەک لەو موشکلە هەرە گەورانە ئەوەیە عەرەق تەئسیر دەکاتە شوێنێک کە ئەوە شوێنی بریاردانە hippocampus ئەوە وەت لێ دەکە قسەی بکەی هەڵبستی دابنیشی تەماشای کە عەرەق تەئسیری لەو شوێنێ دەکا فەقەرار لە دەست خۆت نامێنێ ئێ پاش ئەوەی چیان دیت پاش هەموو ڕۆژ فەحس کرا و ئەشیعە وەرگیرا و ئیختیبار کرا، سەیریان کرد پاش شەش هەفتە کە دەکات 42 ڕۆژ، پاش 42 ڕۆژ دەماغ گەڕاوە سەر نەفسی تەبیعەتی خۆی. سەیر دەکەی up to six week after you stop drinking واتە پاش شەش هەفتەی ئێ ئەوجە دەماغ گەڕاوە سەر حاڵەتی تەبیعی خۆی. سەیرکەن ئەوانە normal لەگەر alcoholic brain سەیرکە چەند حەجمەکەی گچکە بووە چەند نوقاتی زۆرمان هەیە کە تووشی damage واتە تێکچوون بووە ئەوە علم کە باس دەکا شەش هەفتەی تر ئەوجا ئەو نەفەرە دەگەڕێتەوە سەر حاڵەتە تەبیعی خۆی ئەدی پێغەمبەر صلی اللە علیە وسلم چ دەفەرمی دەفەرمی من شرب الخمر لم تقبل له صلاة اربعین لیلە علم دەرێ 42 ڕۆژ پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمی 40 ڕۆژ ئەوجا دەماغ دەکەوتە سەر حاڵەتی تەبیعی خۆی باشە پێغەمبەر دەفەرمی صلی اللە علیە وسلم من شرب الخمر ئێ لم تقبل صلاة مادام فی جوفه او عروقه منها شیء خوای گەورە قەت نوێژی قبوڵ ناکا واتە ئەجرەکەت لۆ نانوسرێ نوێژەکەت کردیە و تەواو بەس ئەجرەکە خوای گەورە عقوبەی دانایە ئەویش ئەوەی کە عەرەقی خواردیە خوای گەورە ئەجری لۆ ناینوسی فإذا ئینجازێکی عیلمی زۆر گەورە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم لۆمان دەرچوو عیلمیەن لە گەردینیان هەردووکان تا 40 ڕۆژ ئەو نەفەرە ناگەڕێتەوە سەر حاڵەتی تەبیعی خۆی برایان ئاخیر فەقەرە لەو محازرەیە تۆزی ناو گەردوونیان دووکەڵی ناو گەردوون جەماعەت ئەمە لە فیزیای خینمان گەردوون لە چ پێک دێ؟ لە ئەستێرەی پێک دێ وەک ڕۆژ یان کەواکە بۆچی زەوی و مشتەری مەریخ ئێ ئەستێرەی کلکدار. کە پێی دەگوترێ مذنب یان نیازک باشە ئەوانە وەک دەکەوتە سەر زەوی یەک لەوانە غبار الكونی واتە ئەو تۆزەی کە لە ناو کەون هەیە تەبی عولەما فترەیەکی زۆر وا تەسەوریان دەکرد ئەوانە کە عەینەن بە هەور دەچی ئەوە تۆزە لە ناو کەون دوای تەیارەکی خاسیان دروست کرد لە تەیارەکەی دیتیان لە سەر بەردە نیازک تۆز هەیە ئەو تۆزەیان هینا سێریان کرد لە مەعهەدەکی خاص لە واشنتن دیراسەی ئەو تۆزەیان کرد سێریان کرد ئەوە تۆز نییە بەلکو ئەوە لە دوو مادەک پێکهاتیە کاربۆن و سلیکۆن، کاربۆن و سلیکۆنیش پێکهاتەی دووکەڵە. فگۆتیان کاکە ئەمە غەڵەتمان کردیە ئەوە دووکەڵ نییە لە ناو گەردوون لە ناو بۆشای ئاسمان بەلکو ئەوە دووکەڵە کە لە ناو بڕگەی هەوا هەیە. فسەیرکە مەعهەدی کاردیف یونیڤێرستی چەند ئەبحاثی بڵاو کردیتەوە کە پێیان دەگۆت cosmic dust واتە تۆزی عاسمان ئێستە ئەوە نەما ئەو کەلیمەی بەکار دێنن کە قورئان بەکاری دێنی smoke واتە دووکەڵ ئیذەن ئێستە جەماعەت هەموو ئەبحاثەکان و نەزرەی خۆیان خۆیان بەرامبەر ئەو کەونە دەیگۆڕن ئەو تۆزە لە عاسمان نییە بەلکو هەمووی دووکەڵە خوای گەورەش لە ئایەتێک لۆمان باس دەکە کو کەون یەکەم جار دروست بووە کە دەفەرمی بسم اللە الرحمن الرحیم ثم استوى الى السماء وهي دخان واتە ئەو تۆزەی کە ئێمە دەمانگۆت تۆزە و لە ئاسمان هەیە خوای گەورە دەفەرمی کە کەون دروست بوو هەموو دووکەڵ بوو جەماعەت حەز ناکەم کاتتان زۆر بگرم مەوازیع یەکجار زۆرە هەر ئەوەندە بەسە مەمنونی جەنابتانم پێش سێ ڕۆژ دکتۆر محەممەد کە تەلەفۆنی کرد گوتی وەرە محازەرەشی بلێ مەوزوعەکەم دەخیند ئەویش بەحسە کرابوو لە دوو جامیعەی ئەو دوو جامیعەیە بەڕاستی ئەوانەی لەو مەجالی ئیش دەکەن یەکەکیان جامیعەی کامبرج ئەوی تریان جامیعەی هارڤارد کە مستەوای عالەمییەن یەکەکیان چارەمین هارڤاردەکە جامیعەیە لەسەر عالەم ئەوی تریان پێنجەمین جامیعەیە لەسەر عالەم بەحسەکە لەسەر چ بوو؟ دیتیتیان ئەوانەی کە عیلاقات ئیجتماعیان زۆرە برادەراتی و لەگەر خزم و کەس هات و چوو دەکەن دیتیتیان ئەوانە تاخیر ئیختیار دەبن و عومریان درێژترە لەوانەی کە بەتەنێ دەژین هات و چووی کەس ناکەن تەبیعی ئەو بەحسە لەسەر 52 هەزار کەس کرا لەمێژە خەریکی ئەو بەحسەنە وە دەرێ دوو ساڵ جارەک ئەو داتایانە update دەکرێ باشە ئیذەن ئەو قسەیە کە ئەوان دەیکەن پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمی دەفەرمووی قال رسول الله صلی الله علیه وسلم لا يزيد في العمر إلا البر من أحب أن يبسط له في رزقه أو ينسأ له في أجله فليصل رحمه پێغەمبەر دەفەرمی صلی الله علیه وسلم ئەگەر دەتانەوێ تەمەنتان عومرتان درێژ بی هات و چووی خزمتان بکەن بەس مع الاسف ئەو عیلاقاتە وا خەریکە یەواش یەواش ئێمەش وەکی وان لە یەکدری دوور دەبین وەک حاجی ئازاد گوتی وەڵڵاهی من دەچمە لای خزمان بەس وەڵڵاهی خزم هەیە حەز ناکە بچمە کنی ئەوە مشکلە گەورەکە لە بازار دەڕۆیشتم دوو گەنج لە پێشم دەڕۆیشتن یەک گۆتی کورە ئەی هاوار لە بازار کورە ئافرەت چەند زۆرە یەک گۆتی کورە با بێینە بازار باشترە گۆتی بە قورعان داکم کە دەستە مالی پلکم یەک هەفتە ئەمە جێژ دەبین هەر غیبەتی دەکا کورە ئەوانە هەر لەگەرما ساغ نابن ئەوانە هەر خائینن کورە کە دەچتە بازار دەلێ ئەو مەنزەڵم کڕیتەوە ناوەڵە بێنە بازار باشترە وەسەلام علیکم وەرحمەت اللە وبرکاته.